فێرخوازانی ئازیزی پۆلی 12، جارێکی تریش بە دیداری ئێوە شاد بوومەوە لۆ باسکردنی بابەتێکی تر لە بابەتەکانی پڕۆگراممان. بەڵێ ئێستا بەشی دووەمی بابەتی المستثنا باس دەکەین. بە بیرت بینمەوە جیاکردنەوەی بەشێکی کەم لە بەشێکی زۆر، ڕوکنەکانی المستثنی منه، اداة الاستثناء، المستثنی، شێوازی ڕستەی ئیستثنائی، ئەگەر ئەرێ بوو تامە، نەرێ بوو مفرغە، ئەرێ دوو جۆری هەیە، جنسی یەک بوو متصلە، جنسی جیاواز بوو منقطعە. ئا هاتینە سەر ئیعرابی، لە ئیعرابی حوکمی ئیعرابی گوتمان وشەکەی پاشی ئیلای لە جوملەی ئەرێی تام واجب النصب، لە جوملەی نەفی کە مفرغە الاعراب حسب الموقع. ئێستا واز لە ئیلای دێنین دەچینە سەر گروپی دووەمی ئامرازەکان کە ئیش چیە؟ غیر و سیوا. هەندێک لە قوتابیان دەرێن سیوی، نا سیوا ئەلفی مەقسوڕەیە. غیر و سیوا هەردووکیان چنە؟ هەردووکیان ئیسمانی موعڕەبان، دوو ناوی موعڕەبن یەعنی مەبنی نینە، یەعنی زۆر زۆر ئیعتیادیە، غەیڕە، غەیڕو، غەیری حەرەکەکەی دەگۆڕێ، وەکی ئیلای نیە حەرەکەکەی سابت بیتن. سەرەتا زانیمان دوو ناوی موعڕەبن، لقی با، و یضافان الی ما بعدهما، دائما دائما غیر و سوا لە ڕستەی ئەرێ لە ڕستەی نەرێ دائما ئیضافە دەکرێن لە بۆ وشەکەی پاشی. یعنی چ ئیضافە دەکرێت لە وشەکەی پاشی؟ یعنی وشەی پاشی غیر و سوای هەموو جاران ئیعراب دەکرێت بە مضاف الیه مجرور. هەر وشەیەک لە پاشی غیر و سوای هات پێی دەڵێن مضاف الیه مجرور، ئەوەی لەبەرکە. هەر وشەیەک لە پاشی غیر و سوای هات کوی ئیعراب دەکرێ مضاف الیه مجرور، ئەجە زۆربەی جارانش و علامە جره الکسرە. تێبینی سێیەم، غیر حەرەکەکانی دیارن، غیر ئەگەر هاتوو فەتحەی لەسەر بی دیارە، کەسرەی لەسەر بی دیارە، مەسەلەن دەبتە غەیرە، زۆر اعتیادیە ببیتە غەیری ئەگە جەڕ بوو، زۆر اعتیادیە ببتە ضەمە غەیرو، حەرەکەکانی سە غەیری حەرەکەی ظاهرن و دیارن، بەڵام سیوا حەرەکەکانی نادیارن، مقدرن، فەتحە بی هە بە دیار ناکەوی، ضەمە بی هە بە دیار ناکەوی، کەسرە بی بە دیار ناکەوی، ئەدی چی لێ دەکەین؟ تەقدیری دەکەین، ئێمە بە خۆمان بە تەقدیر دەیزانین، حەرەکەکانی نادیار دەبیتن. پاش ئەوەی تێبینیەکانمان سەبارەت بە غەیر و سیوای زانی، دەبی بیزانین غەیر و سیواش وەکو ئیلایەکەی ڕستەکەی ئەرێ بی تامە، جنسی یەک بی متصلە، جنسی جیاواز بی منقطعە، ڕستەکە نەرێ بی مفرغە، مستثنا منه ی تێدا نیە، هەمووی بالضبط وەکییە. ئێستا دێمە سەر حوکمی، حوکمی مستثنای چ؟ غیر و سوا. حوکمی چی مستثنای چ؟ غیر و سوا. دەڵێم حوکمی غیر و سوای ئیعرابی هەمان حوکمی مستثنا بئلایە. کەواتە تانم برێم چ؟ برێم غیر و سوا لەلایەن ئیعرابی یەکسانە بە المستثنا بئلا. دووبارەی دەکەمەوە، غیر و سوا لەلایەن ئیعرابی یەکسانە بە چ؟ المستثنا بئلا، هیچ جیاوازیەکی نییە. لەوێندەرێ دەمانگوت چ؟ دەمانگوت حوکمی یەکەمی نەسبە یانی مەنسوبە، کەی نەسبە؟ دەمانگوت ئەگەر هاتوو ڕستەکە ئەرێ بوو یانی تام بوو، لێرەش هەمان قسەی جاران دەکەمەوە دەرێم غەیر و سیوا حوکمەکەیان نەسبە ئەگەر هاتوو ڕستەکە چ بوو؟ تام بوو، ڕستەکە چ بوو؟ تام بوو. تام گوتمان یەکەمین شتی چییە؟ موسبەتە. یانی ڕستەکە ئەرێیە. ئێستا گەر تەمەشا ئەو نمونانە بکەین، زارنا الجمیع غیر جارنا و غرقت السفینە غیر الرکاب، هەموو ڕستەکان ئەرێنە. لۆیێ مستثنایەکان ئیعرابی دەکەین بە چ؟ بە نەسب. یەک تێبینی زۆر گرنگ، بەس تێبینێکی دەقیق و هورد. لە ئیلای بە چمان دەگۆت مستثنا لە کاتی ئیعراب؟ لە ئیلای بە چمان دەگۆت؟ وشەکەی پاشی ئیلای. بەڵام لە غەیر و لە سیوای لە کاتی ئیعراب نەک لە کاتی جۆر، لە کاتی چ؟ لە کاتی ئیعراب خودی غەیر و سیوایەکە ئیعراب دەکرێن بە مستثنا نەک وشەکەی پاشیان. دووبارە دەکەمەوە لە بابەتی ئیلایی لە کاتی ئیعراب بە وشەکەی پاشیمان دەگوت المستثنا، بەڵام لە غەیر و سیوای خودی غەیر و سیوایەکە ئیعراب دەکەین بە مستثنا. ئەدی مامۆستا وشەکەی پاشی چییە؟ ئێ وشەکەی پاشیم باس کرد، وشەکەی پاشی گوتم مضاف الیه مجرور و علامە جری الکسرە. با تەمەشا کەین. زارنا الجمیع غیر جارنا، ڕستەکە چییە؟ ئەرێیە. مادەم ئەرێ بی تامە. غیر کو ئیعراب دەکرێ؟ مستثنى منصوب وعلامة نصبه الفتحة، طبعا واجب النصبشە. مامۆستا ئەدی جارینا؟ جارینا. گۆتمان ئیضافە کرایە لۆیە دەرێن مضاف الیه مجرور و علامة جره الکسرە. دووبارەی دەکەمەوە ڕستەکە ئەرێیە کەواتە غەیرەکە مستثنى منصوب علامة نصب الفتحة وهو مضاف. ئەدی مامۆستا جارینا جارینا مضاف إليه مجرور وعلامة جره الكسرة. ئەوە لە بۆ هەموو وشەکانی پاشی غیر و پاشی سوای. نمونەی دی زارنا الجمیع سوی جارنا هەمووان سەردانیان کردین جگە لە دراوسێکەمان. ڕستەکە چییە؟ ئەرێیە کەواتە تامە. حوکمی سوایەکەی چییە؟ مەنسوبە. مامۆستا یعنی چی لەسەرە؟ فەتحەی لەسەرە. کا فەتحەکە دیار نییە مقدرە. مامۆستا دەکرێت لۆمان ئیعراب بکەی؟ دەڵێن بەڵێ دەکرێت ئیعرابی کەین. مستثنى منصوب وعلامة نصبه الفتحة المقدرة. مستثنى منصوب وعلامة نصبه الفتحة المقدرة طبعا وهو مضاف. ئەدی مامۆستا جارینا؟ جارینا تازە ئیعرابمان کرد. مضاف إليه مجرور وعلامة جره الكسرة. مادام لە پاشی غیر و سوای هاتیە ناگۆڕێ. مضاف إليه مجرور علامة جره الكسرة. نمونەی تر غرقت السفينة غير الركاب. ڕستەکە چییە؟ ئەرێیە کەواتە تامە. غيرە کوی ئیعراب دەکرێ؟ مستثنى منصوب علامة نصب الفتحة طبعا واجب النصب وهو مضاف. أدي الركاب مضاف إليه مجرور وعلامة جره الكسرة. حفظت القصيدة سوى الرواية. ڕستەکە چییە؟ ئەرێیە کەواتە تامە. سوای کوی ئیعراب دەکەم؟ مستثنى منصوب وعلامة نصب فتحة. مامۆستا فتحەکەم لێ دیار نییە؟ المقدرة وهو مضاف. أدي الرواية مضاف إليه مجرور وعلامة جره الكسرة. کەواتە زانیمان غیر و سوا خودی غیر و سوا ئیعراب دەکرێ بە مستثنای منصوب. وشەکەی پاشی مضاف إليه ئەگەر ڕستەکە ئەرێ بوو. ڕستەکە چ بوو؟ ئەرێ بوو واتە تام بوو. ئێستا دەچینە سەر ئیعراب حسب الموقعی. ئیعراب حسب موقعیش لە ڕستەی نەرێ. لە ڕستەی نەرێ واتە ڕستەی مفرغ. مفرغ یعنی چ ڕستەیەکە؟ ڕستەی نەرێیە. ما زارنا غیر عادل. بە مایەکەی زانێ مفرغە. زۆر باشە. دە ئێستا لۆم ئیعراب بکە. زارنا غیر عادل. زارە کوی ئیعراب دەکرێ؟ طبعا سەرەتا جملەی فعلی باز دەکەین. زارە فعلێکی ماضیە. زارە فعل ماضی مبنی على الفتحة. نا سەردانی چیان کردیە؟ نایەکە ئێمە. یعنی ئەمە سەردان کراینە کەواتە مەفعول بهیە. چییە مەفعول بهیە؟ ئەدی مادەم زارەکە فعل ماضی بوو نایەکەش نایەکەش مەفعول بهی بیتێ. نایەکە مەفعول بهی بی بە پێش کەتبی ئەو نایە مەفعول بهی بیتێن. ئەدی غەیرەکە دەبیتە چ؟ غەیرەکە ئەو کاتی فاعل مرفوع وعلامة رفعه الضمة. زار فعل ماضي نا مفعول به مقدم غير فاعل مرفوع وعلامة رفعه الضمة. أدي ما عادلك مضاف إليه مجرور. نمونيتك ما رأيت سوى طفل. ما رأيت سوى طفل. ما ما يكيد زانا مفرغة وحسب موقع إعرابي دكم. رأيت رأى فعل ماضية تاءك فاعلة. يسا رأيت تيا فعل فاعل. رأيت فعل كو فاعل. رأيك فعل تايكش فاعلة. قوتابی ئازیز لەبیر مەکە. تو تا تی نا نە ئەوانە هەر کاتێک بە فعل ماضی ونووسان فاعلن. بەس تائی بە سکون نا. تا تی تو نا تنا ئەوانە توما بە فعلی ونووسان فاعلن. ئەدی مامۆستا سیوایەکە دەبتە چ؟ دەبتە مەفعول به منصوب. علامەتی نەسبی چییە؟ طبعا فتحەیە. مامۆستا فتحەکەی نابینم. فتحەکە المقدرە لەسەر سیوای لەبەرەوەی کۆتایی بە ئەلیف هاتیە ئەلیف حرەکەی لەسەر بە دیار ناکەوی تعذرە. ئەدی طفلین دەبتە مضاف إليه. ئێستا دێمە سەر نمونە لە بۆ جملەی ئیسمی یعنی مبتدا و خەبەری. دەرێ ما محەممەد غەیر مدرسین. بە مایەکەی دەزانە مفەڕەغە. محەممەد مبتدایە. مادەم مبتدایە لە پاش مبتدا چ خەبەر دێ. غەیرەکەی کوی ئیعراب دەکەم؟ خبر مرفوع وعلامة رفعه الضمة الظاهرة. خبر مرفوع علامە رفعی الضمە الظاهرە لۆ خبر بوو چکە محمدەکە مبتدا بوو. نمونەی دووەم، ما فی الصف سوی الطلاب لە ژوورێ نیە جگە لە قوتابیەکان. بە مایەکەی دەزانم مفرغە. دە مامۆستا لۆم اعراب کە حسب موقع فی الصف شبه جملەیە شبه جملە هەموو کات لە سەرەتای ڕستەی ئیسمی دەبیتە خەبەر مادەم خەبەر بی ئەدی سیوایەکە کوی اعراب دەکرێ ئێگەوە خەبەر بی ئەوە دەبتە مبتدا مبتدا مرفوع وعلامة رفعه الضمة کا مامۆستا من ضمەکەی نابینم بابە نە ضمە نە فەتحە و نە کەسرە لەسەر سیوای بەدیار ناکەون بەڵکو مقدر دەبن. ئەدی الطلاب مضاف الیه مجرور وعلامە جره الکسرە کە بەرێ ئازیزان بابەتی غیر و سیواشمان زانی زانیمان دوو اسمی معربن مبنی نینە زانیمان وشەکەی پاشان دای مضاف الیه زانیمان حرەکەی غیری دیارە حرەکەی سیوای نادیارە ئیعرابیش گۆتمان ڕستەکە ئەرێبی مستثنای منصوبن ڕستەکە نەرێبی حسب موقع ئیعرابیان دەکەین ئێستا مایتمان بچینە سەر گروپی سێیەمی ئامرازەکانی ئیستثنا پاشەوەی باسی ئیلامان کرد هەروەها باسی غیر و سیواشمان کرد ئێستا مایتمان باسی خەلا و عەدای بکەین ئەگەر لەبیرتان بی گۆتم خەلا و عەدا هەندێ جاران دەبنە فعلی ماضی هەندێ جارانیش دەبنە حرف جەڕ. ئێستا باسی حوکمەکەیان دەکەین. باسی چ دەکەین حوکمەکە. بەس لەبیری مەکە. خەلا و عەدا وەکو ئیلایە. بە وشەکەی پاشی دەگۆترێ مستثنا نەک بە خودی خۆی. دووبارە دەکەمەوە. خەلا و عەدا وەکو ئیلایە بە وشەکەی پاشی دەگۆترێ مستثنا نەک خودی خۆی. دوو. خەلا و عەدا جیاوازە لە ئیلا و لە غەیر و سیوای لەوەی کە. تەمەشا ناکەین بزانین ڕستەکە تامە یا مفەڕەغە. تەمەشا ناکەین بزانین تامەکە متصلە یا منقطعە. هیچ ئیشەکمان بەو شتانە نییە. هیچ ئیشەکمان بەو شتانە نییە. ئەدی حوکمەکەی چییە؟ حوکمەکەی یان نەسبە، نەسب یەعنی مەنسوب، یاخود جەڕە یەعنی مەجڕور. حوکمەکەی زۆر زۆر ئاسانە. حوکمی چێ؟ حوکمی مستثنایەکەی یەعنی وشەکەی لە پاشی خەلا و عەدای دێ. یان نەسبە یەعنی المنصوب. طبعا واجب النصب ها. ياخذ الجرة يعني تصير الجر يعني المجرور. لەو دوو حالەتەی زیاتر نییە وشەکەی پاشی خەلا و پاشی عەدا یان مەنسوبە یان مەجرورە. ئەز ئێستا مایتمان ئێمە بزانین کەنجێ مەنسوب دەبیتن و کەنجێش مەجرور دەبیتن. یەکەم جار باسی النصبی دەکەین وجوبا دەرێن إذا كانت الأداة مسبوقة بما المصدرية. دەڵێن وشەکەی پاشی عەدای مەنسوب دەبی واجبیشە مەنسوب بی مەبەستمان فەتحەیە زیاتر نەسب فەتحەیە کەنجێ ئەگەر هاتوو عەدایەکە یاخود خەلایەکە مای لە پێش بوو چی لە پێش بوو ما خەلایەکە و عەدایەکە چی لە پێش بوو ما بەس ئەو مایە مای نەفی نییە ئاگدار بە پێی دەرێن ما المصدریە. هەر کاتێک ما لە پێشی خەلا لە پێشی عەدای هات چی پێ دەرێن ما المصدریە. جا خەلا و عەدا ما مصدریە لە پێش بیتن وشەکەی پاشی واجبە منصوب بی. بزانین وایە قرأت الكتاب ما عدا الصفحة کتێبەکەم خیندووە جگە لە یەک لاپەڕەی ئەوە ئیستثناء بوو. ئایا عەدایەکە مای لە پێش بوو؟ بەرێ ما مەسدەریەی لە پێش بوو. مادەم ما مەسدەریەی لە پێش بوو با بژنووسین مایەکان چنە مای مەسدەریەیە مای چاوگی. الصفحة چییە؟ منصوبە بە فەتحە. نمونەی دووەمیان ئەلا كل شيء ما خلا الله باطل هەموو شتێک جگە لە خوای گەورە پڕوپوچە. تەماشا دەکەین لەبەرئەوەی خەلایەکە ما مەسدەریە لێ پێشە اللەیەکە مەنسوبە واجبیشە مەنسوبە هیچ مەجالی تێدا نییە نمونەی سێمیان لم يبق مني حبها ما خلا حشاشة ما خلا حشاشة مایەکە چی لێ خەلایەکە چی لە پێش بوو ما کەواتە حشاشة دەبی چ بی منصوب بیتن ئێستا ئەگەر بێتەوە برێ ما حکم المستثنی بما عداه یان بما خلا لە هەر ڕستانە ئەتو جواب دەیەوە دەرێ حکمه النصب یان دەرێ واجب النصب بەڵام ئەگەر خەتی دا لە بندا بگوتی لۆم ئیعراب بکە. گوتی لۆم ئیعراب کە. لە کاتی ئیعراب دەبی برێی مفعول به منصوب وعلامة نصبه الفتحة. الصفحەتەکە، لفظ الجلالە اللە، حەشاشەتان، هەر سێکیان یان هەر وشەیەش کە لە پاشی ما عدا و ما خلای بێ لە کاتی ئیعراب، لە کاتی ئیعراب دەیبرێ مفعول به منصوب وعلامة نصبه الفتحة. گۆتی حوکم برێ واجب النصب. گۆتی ئیعراب برێ مفعول به. دووبارە دەکەمەوە گۆتی حوکمی چیە؟ حوکمەکەی نەسبە. لۆم ئیعراب کە مفعول به منصوب وعلامة نصبه الفتحة. بەس ئاگادار بە ئەگەر لە وزاری هاتەوە گۆتی اذا حذفنا ما ئەدی ئەگەر مایەکەمان حەذف کرد طبعا ئەو کاتی نەسب نامینێ دەبیتە الجار ئەگەر ما حەذف کرێ دەبتە دەبتە الجار با بزانین کەنجێ حکمی مستثنی بخلا و عدایەکەی جەڕ دەبی مەجڕور دەبیتن، اذا کانت خلا و عدا غیر مسبوقە بما المصدریە، ئەگەر خلا و عدایەکە ما و مصدریەیان لە پێش نەبوو. قرأت الكتاب عدا الصفحة، ئایا عدا مای لە پێشە؟ نەخێر. خلا اللە لا ارجو سواک، خلا مای لە پێشە؟ نەخێر. ئەگە مای لە پێش نەبوو مەجڕور، ئایا مەجڕورە؟ بەرێ ئۆتە الصفحة. اللە مەجرورە تەم مەجروریش زیاتر کەسرەیەک ئەگەر تاکو جەمع تەکسیر بی. باشە زانیمان لەو دوو نمونەی قرأت الكتاب عدا الصفحة خلا اللە زانیم مەجرورن منصوب نینە لۆیش مەجرورن لەبەرئەوەی مای مەصدەریەی لە پێش نییە بەڵکو خەلا و عەدایەکە بەبێ مایە بەس با بزانین لە کاتی ئیعرابی چیان پێ دەرێن. لە کاتی ئیعرابی بابە خەلا لەگە عەدای چ خەلابی چ عەدابی پێیان دەرێن حەرف جەڕ خەلا و عەدا پێ دەگوترێ حەرف جەڕ یعنی وەچی ب و من و ل و عەلا و بەزەبت پێ دەگوترێ حەرف جەڕ بەس کەنجێ ئەگە مای لە پێش نەبوو بابەکەم چونکە مای لە پێش باوە فعل ماضی بوو بەس بەبێ ما پێی دەرێن حەرف جەڕ. ئەدی وشەکەی پاشیان، ئەدی وشەکەی کە لە دوایان دێ، ئەو وشەی لە دوایان دێ، ئێگە عەدا و خەلا حەرف جەڕ بن، دائیمەن لە پاش حەرف جەڕ چ دێتن؟ اسم مجرور. چ دێ؟ اسم مجرور لفظا. مجرورەکە چیە؟ لفظا. اسم مجرور لفظا، بە لەفظ و بە خوێندنەوە مجرورە و علامة جره الکسرە. اسم مجرور لفظا و علامة جره الکسرە. بەڵام مەنسوب مەحەلەن بەڵام لە مەحەلی ڕاستەقینەی خۆی مەنسوبە لۆ مەنسوبە چونکە بابەتەکە مستەثنایە ئەسڵ وایە مستەثنا چ بیتن مەنسوب بی دووبارەی دەکەمەوە ئەو وشەی لە پاشی عەدا و خەلای دێ بەبێ ما کاتێ بە عەدایەکەی دەرێم حەرف جەڕ، بە وشەکەی پاشی دەرێم اسم مجرور لفظا و علامە جری الکسرە، دەی بژرێم منصوب محلا لۆ علی انه المستثنی، ئەوەش ئیعرابێکی نەگۆڕە و گۆڕانی بەسەردا نایەتن، ئەو ئیعرابەیان گۆڕانی بەسەردا نایەت، بە کورتی دەیرێینەوە، خلا و عدا ما مصدریەی لە پێش بوو منصوبە، لە پێشی نەبوو ئەو کاتی مجرورە. چەند پرسیارێکی وزاری حەل دەکەین ئێستا سەبارەت بە بابەتی ئیستثنائی. ئێستا تێگەیشتن بەس مایە بزانین پرسیاری وزاری چۆن دێتەوە. پرسیاری وزاری ئەگە تەمەشا بکەین تەبعەن وزاری دەزانن بەڕێزتان هەر هەمووی هەڵبژاردنە ئاسانە. مات اهل الفضل لم یبق سوی لم یبق سوی ڕستەکە بە نەرێ دەستی پێکردێ بەس دەست پێکردێ بە لەم لەم کە ئەداتە چی نەرێیە کەواتە لە پرسیار داواکاریەکە دەرێ نوع الاستثناء فی البیت زۆری ئیستثنایەکە نوع نوع ها تەرکیزی لەسەر وشەی نوع بی کەواتە حوکمی ناوێ ئەرکانی ناوێ بەس زۆرەکەی دەوێ یعنی بزانی تامە یا مفەڕەغە مادەم لەممان دیتیا ئەم یەکسەر جوابەکەم لە مێشکی خۆم دانایە بە لەمەکەی دەزانم مفەڕەغە بەس با بزانم مفەڕەغی تێدایە ئەلیف تام متصل مثبت تام نییە بە هیچ زۆرێ مادەم ڕستەکە نەرێ بیتن تام منفی منقطع نابابە مادەم ڕستەکە لەمی تێدایە تام نییە دەرێ تام مەنفی موتەسیل نا ئەوەشیان وەنیە ئەدی چیە؟ مادەم لەفی لەمی تێدابوو کە ئامرازەکی نەفیە ئەمە دەزانین چیە دەزانین مفەڕەغە لۆیە جوابە ڕاستەکە چیە جیم جیمی دەنووسی و دوو نمرەی خۆت وەدەگری نمونەی دووەمیان فلم یبق الا صورە اللحم والدم زۆر باشە دەرێ حەرەکەی سوڕەم پێ برێ سەرەتا دەبی ئەم بزانم ڕستەکە تامە یا مفەڕەغە کە چاوم بەو لەمەی دەکەوی ئەوە زانیم نەفیە یعنی چ نەفی یعنی مفەڕەغە یعنی مادە مفەڕەغ بی حەسەب ڕستەکە یبقى فعلە. یبقە فعلە لە پاشی فعل چ دێ؟ فاعل دێ. زانیمان ئێستا سوڕەکە چیە؟ فاعلە. فاعل لۆتی بەڕێزت عەرەبی دەخینی فاعل هەر مەرفوعە. مەرفوع یعنی ضمە. مەرفوع یعنی چی؟ یعنی ضمە. ئێستا زانیم ئەمن سوڕە فاعلە، زانیم ضمەشە، مەرفوعە بە ضمە، مامۆستا ئەنوەریش گۆتیتی سێ لەسەر چاری ضمەیە، فاعل بی، نائب فاعل بی، مبتدا بی، خەبەر بی هەر ضمەیە، تەمەشا دەکەم ضم ضمەی تێدایە، کەسرە نابی کەسرە بی، فەتحە ئێ خۆ ڕستەکە ئەرێ نییە، الضمە تنوین الفتح، تنوین الفتح فەتحەیە، نە ضمەیە، کو دەزانم ضمەیە؟ کە زانیم فاعلە، فاعلیش مەرفوعە، عەلامە رەفعی ضمەیە، بە شتێکی تریش زانیم، تەبعەن ئەوەی ناو پرۆگرامی خۆمانە، ئەو قەسیدەیە قەسیدەی زوهێری کورەبی سلمایە بەیتی ئەخیریتی پێت دەرێین لە بەیتەکە لۆدی عراب دەکەین یعنی شتێکی خاریجی نیە هاتبیتەوە مامۆستا لۆدی عراب دەکا فێرت دەکا ئەتوش ئەو کاتی زۆر بە ئاسانی وەڵامە ڕاستەکە دادەنێ جیمەکەیە و دوو نمرەی خۆت بە ئاسانی بەدەست دەینی پرسیاری تری وزاری پرسیاری سێمیان دەڵێ ما الدهر الا الربیع المستنیر دیسان ئەگەر تەمەشا بکەین ڕستەکە بە ما دەستی پێکرد یعنی نەفیە یەکسەر زانیمان مفەڕەغە هەتا ئێستا سێ ڕستە هات بۆ لە وزاری هەر سێکی مفەڕەغ کەواتە مفەڕەغ مهمە زۆر باشە پاشی مایەکە الدهر ئەها ئەلیف لامی پێوەیە هەر شتێک ئەلیف لامی پێوە بی جملەی ئیسمیە فعل قەت ئەلیف لامی وەرناگری ئیسم لە سەرەتای ڕستە هات بی چیە؟ مبتەدایە. ئێ ئەگە مبتەدا بی چی دەمینێ؟ لە پاش مبتەدای خەبەڕە. ئێستا زانیم دەهر مبتەدایە کەواتە ڕەبیعەکە دەبیتە خەبەڕی مبتەدای خەبەریش دائما مەرفوعە و ضەمەیە دائما مەرفوعە و ضەمەیە بزانی چی دەوێ دەرێ حەرەکەی حەرفی ئەخیری کەلیمەی ڕەبیعم دەوێ حەرەکەی نەکردێ بە تو دەرێ چیە ئەم سەرەتا پێم گۆتی سێ لەسەر چاری ضەمەیە بەس با تەئکیدیش بکەین ئێ الدهر مبتدایە ڕەبیع خەبەرە خەبەریش دەبی مەرفوع بی مەرفوعیش چیە ضەمەیە کەواتە بزانم ضەمەی تێدایە بەڵێ ئۆتە ضەمەکە کەواتە ئەو هەیە وەڵامە ڕاستەکە چیە ضەمە چکە لۆ چکە خەبەری مبتدایە خەبەر دائیمە مەرفوعە بای هەر دەبژێرم و سۆمایەکە پڕ دەکەمەوە دوو نمرەی خۆم دەبەم ئەوە ڕستەی سێیەم. ڕستەی چارەمیان دیسان دەبینم مای تێدایە. کەواتە مفەڕەغ. هەتا ئێستا چار نموونەی وزاری هەمووی مفەڕەغ بووە. بە مایەکەی دەزانم چییە؟ دەزانم نەفیە. یعنی مفەڕەغە. یعنی حەسەب مەوقعە. ما ساعدنی غیره. ساعد فعلە. نوونەکە نوونی وقایە. یا لەبیر مەکە ئازیزم. کاف و هاء و یاء کاف و هاء و یاء هەر کاتێک بە فعل وە بوو مفعول بهیە ک ه ی هەر کاتێک بە فعل وە بوو چیە مفعول بهیە باشە ساعدە فعل بوو طبعا فعلێکی ماضی یایەکە مفعول به بوو باشە ئەگەر فعل و مفعول به ئێستا چمان مە بەس فاعلمان مە فاعل حرەکەی چییە فاعل مرفوع ئەو ضمەیە کەواتە ئەم دەزانم ئێستا ئەو غەیرە ضەمەیە دەرێ تضبط آخر غیر پێم برێ ئەو غەیرە حەرەکەی ئەخیری چیە مامۆستا هەکە نا بابە هەکە و نییە ئەکە جێناوە پێونووسە غەیر دەیەوێ بزانی ئەو ڕە چی لەسەرە فعل مفعول به فاعل فاعلش دائما مرفوعە مرفوعش یعنی چی یعنی ضمە بزانم ضمەی تێدایە بەڵێ ئەوتە ضمە بە شتێکی تریش دەزانین گۆتم لەبیرت نەچی لە ڕستەی ئەرێ هەموو جاران فەتحەیە یعنی مەنسوبەکان نەسبن بەڵام لە ڕستەی نەفی و مفەڕەخ سێ لەسەر چاری ضەمەیە ئەوە سەبارەت بە پرسیاری چارەمیشیان لە پرسیارەکانی وزاری ئێستا پاش ئەوەی ئیستثنامان پێناسە کرد و بەشەکانیمان نووسی و جۆرەکانیمان زانی و ئیعرابی مستثنا بە ئیلامان زانی و غەیر و سیوامان زانی و خەلا و عەدامان زانی چوار پرسیاری وزاریشمان حەل کرد لەوەی فێری شێوازی وزاری بین جوان جوان بابەتی مستثنامان ضبط کرد و تێگەیشتین ئەوەی کەوا قوتابیان باسی دەکەن بابەتێکی قورسە نا بابەتێکی زۆر ئاسانە بابەتێکی زۆر خۆشە تەنها تەرکیزی دەوێ پاشی تەرکیز و تێگەیشتن تۆی قوتابی ئازیز بچی لەبەری بکەی بە هیوای سەرکەوتن لۆ گشت لایەکتان بە دیدارتان شاد دەبینەوە جارێکی تر.